دوباره سلاوتان لبلا دوکه ولا گلتان لا دیداری روشلاتی ناور وتا آسایشو آرامی روشلاتی ناور راست بو ام دیداری ام جارشمن لا گال زولبرس پیتر گالبرس یکمین بالوزی امریکا لا کرواتیا و دوستی گیرینی خلقی کردستان لا گلمانه مستر امباسادور بارز بالوز زور سپاس بو ام تاپی کوتنا لگل کردستان بستو سوار خوشحالین با آمده بونت زور سپاس خوشحالم لگل تو زور سپاس دموی بو پرسیاره دست پی بکم که امرو بارز سرو وزیران مصرو برزانی گوتاری چی پیشکش کرد کوربندی مپس تو پیتوایا امود گوتارت سپیامی کی پیب و پیامکی چی بو چندین بابەتی زۆر گرنگی لە گوتارەکەیدا ئاماژە پێدا بە شێوەیەکی ڕوون ئەمە کۆڕبەندێکە کە پەیوەندی بە ئاشتی و ئاسایشی ڕۆژهەڵاتی ناوەڕاست هەیە لە کاتێکدا چەندین ململانی لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا هەن و ئاماژەی بەوەشدا کە پشتیوانی خەڵکی فەڵەستین دەکەن و چارەسەری دوو دەوڵەتی بۆ ئەم کێشەیە دەربڕی چەندین بابەتی گرنگی ئاماژە پێدا ئەگەر خەڵکی فەڵەستین شایانی وڵاتن ئایا کوردیش شایانی دەوڵەتن خەڵکی کوردستان لە سەدا 92.3 دەنگیان بە سەربەخۆیی داوە لە ڕێفراندۆم کە هەموو لایەک دەزانێن تەواو ئازاد و دادپەروەرانە بووە و هەمان بابەتیش بێگومان لەسەر دەوڵەتی فەڵەستین جێبەجێ دەکرێت و لەسەر دەوڵەتی کوردستان جێبەجێ دەکرێت ئەگەر وەک ئەو ئاماژەی پێدا پشتیوانی لێکرد وە لەلایەن ئەمریکا و وڵاتانی ئەوروپا پشتیوان لە دەبێت زۆربەی وڵاتانی جیهان ئاماژەی پێدەدرێت سەبارەت بە کێشەی فەڵەستین و ئیسرائیلیەکان ئایا ناکرێت هەمان بابەت لەسەر عراق و دەستور و سنووری عراقی جێبەجێ بکرێت و بەڕوونی من دڵنیام کە چارەسەرێکی دوو دەوڵەتی لە نێوانە عراق و کوردستانیش هەیە لەم سنوورەدا و زۆر پەیوەندیەکان باشتر دەبن و ئاساییتریش دەبن پەیوەندی لە نێوان دوو دراوسێدا وەک چیک و سلۆڤاکیا وەک لەوەی کە دو وڵات کە دژمنکاری یەکتری بکەن ئەمە کارێکی زۆر باش دەبێت بۆ ئاسایشی ناوچەکە خاڵێکی دیکە کە ئەو ئاماژە پێدا بەڵام من بەردەوام ئاماژەم پێداوە سەبارەت بەم پرسە هەندێک خەڵک هەوڵیان داوە بەهانە بێنە بۆی کە حەماس کردی و کە زیاتر لە 1200 ئیسرائیلی کوشت چونکە ئەمە وەک وەڵامێک بەرامبەر داگیرکارن ئیسرائیل دەبینین من دەڵێم هەرگیز پاساو نییە بۆ ئەم کۆمەڵ کوژیەی خەڵکی لە فێستیڤاڵێکی موزیکدا کوژران ئەمە تاوانێک وە قسەی لەسەر ناکرێت و بەڵێ داگیرکاریەکانی ئیسرائیل و ئەو هەڵشکەوتەی بەرامبەر بە فەڵەستینیەکان دەکەن لە 15 بۆ لە 50 بۆ 60 ساڵدا کارێکی قێزەون و بەڵام خەڵکی دیکە کوردەکانیش بۆ 70 ساڵ ڕووبەڕووی ئەمە بنەوە لە چەندین ماوەی جیاوازدا بەڵام کارێکی وایان نەکرد و خەڵکی مەدەنیان کۆمەڵکوژ نەکرد و کاری تیرۆریستیان نەکرد بۆیە بێگومان هەڵشکەوتێکی زۆر باشیان بووە بۆ ئەوەی بەرامبەر کردن بەرز بالۆز من لەوە تێدەگەم کە عێراق نایەوێت کە کوردستان سەربەخۆ ببێت بەڵام پرسیارەکە لێرەدا ئەوەیە بۆچی وڵاتانی ئەوروپا بۆچی ئەمریکا پشتگیری کوردستان ناکەن بۆ ئەوەی سەربەخۆی خۆیان بەدەست بێنن لە کاتێکدا ئەوان داوای سەربەخۆی فەڵەستین دەکەن هۆکار چی بۆ ئەم شتە بەڕوونیە ئەمە پشت نابەستێت بە ئەو ڕاستیانی کە دادپەروەرین و داننانی نێودەوڵەتی چونکە گەلی کوردستان خەڵکی کوردستان لە عێراق هەموو ئەو مافانەیان هەیە هاوشێوەی خەڵکی فەڵەستین بێگومان 22 وڵاتی عەرەبی و فەڵەستینیش دەبێتە 23 و هیچ وڵاتێکی کوردی نیە بێگومان وەک قسەی کە دەربارەی دادپەروەری بکرێت خەڵکی کوردستان شایەنی وڵاتی سەربەخۆ وەک دیموکراسیش ئەوان دەنگیان داوە بۆ دەوڵەتی خۆیان بۆیە بەشێک لە هۆکارەکە ئەمریکا و وڵاتانی دیکەی زلهێزن
که همیشه و جهانی که هدیانه باشی من تو گران کاری رو نداد بلا من راستی که اوه کتکشت کند گران و قبول دکدین و امریکا که دیوید یوکوسلاویا بیک و من تو لازم نصد و نوتو یک و بر لوی که سلوواکیا و ولاتی خوی را بگینیتن چندین کار روی دلک چوه پایتخت سلوواکیا پیگوتم کار مکن دواتر دوی هفته یک اوان انزام یندو نو مانگ دواتریش امریکا دانی به انزام کندنه همان شد جورج بوشی باوگ بینی من همان کاری کردو دواتر دانیان به در انزام کندنه اما بوشی وی که کار دکاتن من لوت ده گم لمسات دائما لو نار وانی که چاوما لسر بخونیا بلام همان کش دقیق که پیوندی با رفراندوم که این 2017 هی اوش که همان کش مانی استاش ایوا شکستی تسپاندنی دستور مانه بوا پانلک مانه بوا سبارد با دروس کرد نوی پیوندیکانی نیوان بغداو هاولیر یک ایک لکیش سرککان لدستوری عراق دا هیا همو نوچه و حریمکان و همو پارزگاکان پیوستا همان بشه بودزیان لنوتی عراق بید بگویری جماری دانشتوان اما بغداد مافی نیه که چون اما خرز دکریتون کردستان دا توانید بریار بدا لسر ریگاوبان لسر معاش یا خود لسر قطابخانه کن خرز دکر و خلکی کردستانش مافی اوی هی که حکومتی کردستان چکار ایگ دکر دا توانید دنگ بدن و حکومتی کت که ببین اما دیموکراسیه بلام اما تواو پشگوی خراو بغداد دنگ داد لباری موچه و عرق مافی اوی نیو و بشوی که اوتوماتیکی دستکاری دستوری حریم کردستان بکد پیوسته به گومان او دا احاته که هل قازو نو دا هیا بشوی که داد پر ورانه با خلقی کردستان و للان حکومت حریم کردستان برای بدره بغداد هیچ کشک نبی لباره منم اما وکو رشو سپی و دادگاه بالا تنانت اما دستوریش نیا ام بریاره یا خود اوی که هیا لدادگاه بالا پیوسته دادگاه چی بالا لبا للاین دول سر سی اندامان و حلب جردره تر بگو من ام دادگاه بالا پیوسته ببیتا دادگاه چی رازگو پروسیجری که تایبتی هبه که اندامانی للاین خلقی جیاواز و نیونری بکن و دستوردان نکرد لچند بابت ایکی جاوا تنانت ام دادگاه بالایه دستوریش نیو نا دستوریه وکو در کردنی یا خود ولا نانی ولا بردنی سروکی پارلمان اما بگویری دادگاه و نیو و بریار داوا که پارلمان این کورسان نداد پروریه اما ما فی دادگاه بالای فدرالی نیه که دنگ بدات لسر انصر انجمنی کردستان و چندین کیسی دی که هبونا بگو من وک اوی که دست یا سای نوتی هرمی کردستان که دستوریه بلام دستوردانی نمش کرد همو ام کشانه که هن بگو من پرسیاری که دیکی لین خلقی کردستان درست کرده آیا ایمه دفعانی لعراق دا بمینی نوا زور باشه برز بالوز ببی چار سر کرنی که شکانی کل روشالاتی نواراس ایمه دتوانین آشتی و سقام گیری لناو سکه دا بینی او پانلی که بیانی هبو پرسیاره که او بو آیا روشالاتی نواراس سر کونی چند ململانی که کردو ولامکه او بو که من لپانلی که بستمو و ولامکه او بو بله تا او کاتی که پیویسته که شکانی خود نواراس که چار سر بکاو چندین قصه کری رزلگیراو لوی قصه هم کرد لنویان دا وزیری در عراق فواد حسین و شعر زیباری و چند بابتی که باز کرد و کشکانی که روشالاتی نوراستان پیوندی بمویا او کشانه چین که روشالاتی نوراستان بله کشین نیوان اسرائیل و فلسطینی کانه هیا اما یکی که لسر چاوی ململانی کان ل 1948 پیوست چار سریک بو امپر صحبه و رو رونام چار سری چکا چار سری دو دولتیه بشه کم یا خود زیار لسر او چنوری ل 1967 دیاری کیراو ارچند راستی کان تنها گوراو بلام بشه ویک لشه و کان همان ناچو همان سنوریان هیا دومینیان
اواني كا تندين كاري قيزونيان كلوك و حماس بيوستا داد پرورانا داد غاية بكرين بلام دبينين اسرائيليش او هزي بكاري ناوا ياساني و دولت يكاني پيشل كردوا ناكردنا خوشخانه كان بمباران بكي هرچي اگنا نخوشخانه كدا رودا نابد نخوشخانه كان بمباران كنو خلقي مدني بكرين قربان شك اوش پيشلی ياساني و دولت يكاني كردوا پيشتا تيروريستاني وك حماسو داعش كا همان شونا داعش و حماس بيكا و پيوستا روبا روبا بنوا دواتر چند کشه یکی دیگه هنه وکو اوی که لکردستان دا هیا عراق منوتم اسرائیل 48 تاوکو 23 کشه عراق ل 1920 تاوکو 2023 یا خود کشه کرد اگر لعراق چارسل نکرید اگر رزل ما فکانیان نجیرید با سر بخوی هیس آشتی اکبر قرار نابید دواتر پرسی ایران دیتا آراو که چندین کاریگری و یا خود بلین هجمونی بسر بغداوه هیا پیوستا اوش بلین مودمویت او ببینیم که ایران پیوند یکی باشتری بی لگل زیانو تنات لگل امریکاش پیوند یکی باشتری هبید و بشوی یکی پروفیشنالان چاو دیری ایرانم کردوا ولات یکی زور گوری ثقافت یکی گوری او خلکی که نت سب نویندره نازان تا چند همه چشنه تنانت حکومت ایرانیش نازانن چند خلق رقیل ملاکان و چند خوشنده اوی که لنیوان امریکا و ایران کشی زدیا اوی پیوستا او کشانه چارستان کن لصدام حسین نجات من بو ایران همانش شدیویست ایران نیتوانی او که بلام امریکا کردی دواتر که اتا چه سرات در سالات او لانه در سالاتانی که لگل ایران دوستن با چی پیوسته عمل بلانه نه بردوان بین پیوسته چاره سره که بیو که تیک آورده کن مرگ با امریکا اما پرسی که سیاسی و همانشتیش هیا لامریکا اما سقامگیری زیادتر با رجلات ناراز دابینده که برز گلبرس زور سپاس با قصه کردن و اوی که لگل من با زور سپاس شانازی دکنیم برزم دیدارش من لگل زور برز پیتر گلبرس یکمین بالویزی امریکا لکرواتیا و دوستی دیرینی خلقی کردستان لیرده کتایی هد تا دیدارشی تر شادو بختور بنو خواتن لگل